لە یەکەم ڕۆژی زستاندا نامەیەک لە منەوە بۆ تۆ. سڵاوت لێبێ گیانی من، کاتێ ئەم نامەیەت بۆ نووسم هەموو گیانم تەڕ و باران دایپۆشیوە. گیانی من، هەی ڕوخساری مانگی من، تۆی هەی دڵبەری من. بە ئەندازەی دڵۆپ دڵۆپی ئەم بارانەی کە ئەبارێ بە سەرما خۆشم دەوێی. هێندەی سەرمای ماڵاژارێکی ئەم نیشتیمانە خۆشم دەوێی. هێندەی لاوازی پیاوێکی ماندوو شەکەت بە دەست ژیانەوە خۆشم دەوێی. هێندەی خۆشەویستیت بۆ من خۆشم دەوێی. هێندەی چاوەڕوانی و بێدەنگیت. تۆ لە سنەوبەری تەڕەچی. لە هەر کوێ بی من بۆنت ئەکەم ئەتدۆزمەوە. من ئەتدۆزمەوە.